لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە یەکەمین بڕاندی کوردی دەفتەری کوردی دەکەین بزانین بیرۆکەی ئەم پرۆژەیە چۆن چۆنیە و ئەم دەفتەرە لە چی پێک دێت و ئەو شتە گرنگانە چین و تا چەند جیاوازترە لە دەفتەرەکانی دیکەوە بۆ قوتابی تا چەند تیایدا سوودمەند دەبێت. گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز کاک عەبدولڕەحمان عادل خاوەنی پرۆژەی دروستکردنی دەفتەری کوردی. کاک عەبدولڕەحمان زۆر بەخێر بێی. بەخێر بێن. سپاس بۆ دەرفەتە. بەخێر بێیت. ئەم پرۆژەیەتان چۆن چۆنی بوو ئەگەر دەست پێک باس لە بیرۆکەی پرۆژەکە و خودی پرۆژەی دروستکردنی دەفتەری کوردی بکەیت؟ سپاس دەکەم. تەبعەن ساتی دامەزرانی جانان وەکو ساتی دروستبوونەکەی لە میانەی کاتی کەرەنتینەکە دامەزرا کە وەکو فکرێک هاتە بە خەیاڵمانە کە بتوانین دەفتەرێک وەکو مۆرکێکی کوردی دروستکەین کە بتوانین خۆمان خۆمان براندێکمان هەبێ کە خۆمان ئیسفادەی لێ بکەین و بتوانین دەفتەرێکمان هەبێ کە هەم بتوانین کۆمەڵە پامی تیا بگەێنین و هەم دەفتەرێک بە بەکاربێ بۆ کاری ڕۆژانە. و دەستمان پێکرد و توانیمان بۆ یەکەمین جار لە پێشانگای دەوڵەتی سلێمانی خۆمان نمایشکەین وەکو براندەکەمان و توانیمان دەفتەرەکەمان بە کوالیتیەک دروست کەین کوالیتەکەی زۆر زۆر جیاوازتر بێ لەو دەفتەرانەی کە پێشووتر هەیە و لە هەلەو ساتەوە توانیمان الحمدلله خۆمان وەکو یەکەمین براند بناسێنین لە لە بواری دەفتەرەکە بتوانین دروستی بکات لە بواری ئەوەی کە بتوانین یەکەمین براندی دەفتەری کوردی بێ لە لەم ساتایەک تر کە وەکو یەکەمین بەرهەممان کە نەما لە بازاڕەکانە نەما و دووبارە ئەمساڵ بە کۆمەڵە بەرهەمی تر هاتینەوە ناو پێشانگە دەوڵەتیەکانی هەولێر و بەعام سلێمانی و ئەم ساڵ بە سێ بەرهەم دەستمان پێکرد بەرهەمیشان کە تایبەتە بە تەلەبە کەم و تەلەبا توانیان بەکاری بێنن لە لەژێر فلتەری کۆمەڵێک کەسانی پسپۆر یعنی بەرهەم هێنراوە لە میانە دەروونیەکەی و گەشە پێدان و لە ڕوانگە ئاینیەکەیەوە توانیمان بەرهەمی بێنین. لەشتان ساغ بێ ئەم کاک دانیار وەڵا هەمەی زیاتر لە کۆمەڵگای کوردەواری بە دەفتەر یان دەستەواژەیەکی ترمان هەیە لێنووس تێنووس تێنووس یا بەڵێ بەڵێ تێنووس لێنووس جوانترە تا پەڕاویشمان هەیە پەڕاو یان یاداشتنامە یا هەر شتێک دەستان خۆش بێ جیاوازی ئەم دەفتەرە لەگەڵ هەر دەفتەرێکی تری ئاسایی کە کەسێک بیەوێ هەنێ شتی تیا بنووسێ جیاوازیەکەی چییە و بۆچی ئەمە کوردییە؟ بەڵێ تەبعەن جیاوازی دەفتەرەکانی کە ئەم دەفتەری کە ئێمە دامانەوە کە دیقەتی خۆتان لە لاپەڕەکانە سەیری بکەن لە هەموو پەڕەیەکە کۆمەڵە وتەمان دانا بە تایبەتی ئەو جۆری کە سەر بە دەستی جەناب تێ مەملەکەتی ئەوین ئەم جۆرەمان تەبعەن لە هەموو لاپەڕەکە کۆمەڵە وتەی ڕۆحیمان داناوە ئەم وتە ڕۆحیە لەسەر ئەساسی بۆ نمونە دەروونی ئینسان کە دانراوە لە هەم لە ڕوانگە ئاینەکە لە ڕوانگە گەشەپێدانە مرۆیەکەوە توانیمانە یعنی دەفتەرێکی زۆر زۆر جوان دروست کەین حەسەب دیزاینەکەشی کە دیزاینێکی ناوازەمان تیادا ناوە وتر لاپەڕەکان بە پێی ڕەنگەکان جیا کراوەتەوە بە بووی ئەوەی کە بەکاری هێنا چاوی ماندوو نەبێت. ڕاستە کاک عەبدوڕەحمان خۆی هەر ئەوەشی کە جوانە دیزاینی دەرەوەیەتی یانی هەر قوتابی بێتاقەت نابێت حەزی لە خوێندن و لەوەوە بێت ئەوەش بۆ خۆی گرنگە بەڕاستی کە هەر دەستپێکیشی ئەکەیتەوە مەسەلەن ئەم بابەتان نووسی و ئێوە چەند جۆر ئەم دەفتەرانەتان هەیە ینی چەند جۆرێکە لە ئێستا هەنی ئەو سێ جۆرێک لە لە خزمەی جەنابتان هەیە بەڵێ چۆن بڵێن ئەم سێ جۆرەمان داناوە بە تایبەتی دەفتەری وەرە و ئیدی مەڕۆکۆ مەملەکەتی وینەکە هەموو کەسێ توانێت بەکاری بێنێ ینی محددمان نەکرێت بە بە چین و توێژە گیان بەڵام ئەم سەرکەوتوەکان کاتەکانیان بە فیڕۆ نادەن زیاتر تایبەتمان کردوە بە خوێندکار کە خوێندکار توانێت زیاتر ئیسفادەی لێ بکە و ئیتر ئەم خوێندکارە هەفتانە خشتەی پلانەکەی خۆی دانێ کە ئەم هەفتەیە چی سەعیەکەکە یان چ دەرسێکی داناوە بۆی کە سەعی تیا بکە و پاشان لە ئەخیری هەفتەکەیە هەڵسەنگاندن بۆ ئیشەکەی خۆیەکە بزانە لە کام دەرسایە زۆر زۆر بەقوت بووە و شێوازی خواردنی چۆن بووە شێوازی سەعیکردنەکەی چۆن بۆ خۆی هەڵێسەنگێنێ. ئەمە بۆ ئەم دەفتەرەی کە ئێستا لەبەر دەستی منە لەسەر چ یانی بە پێوەرە زانستیەکان وەک باست کرد بە فلتەری کۆمەڵێک کەسی ئەکادیمی ڕۆیشتووە ئەم جەدوەلانەی داتان ناوە لێرە بۆ نمونە نووسراوە زۆر گرنگەکان مەبەست لەوەیە ئەو کەسەی ئەم دەفتەرە بەکارێنێ تێبینیە گرنگەکان یان ئیشە ئیشەکانی ڕۆژانەی لێرە بنووسێ دەست دەبێت ئەنجام یانێ دەبێت ئەنجامی بدەم لێرە. ئیتر ئەو شتانە کە چۆن ها یەکلایی بۆتە قەتعیە نەبێ ئەنجام بدەیت. ئەها ئەی ئەم ئیمۆجیانەی ئێرە ئەمانە. ئیمۆجیەکان ئاماژەیە بۆی کە تۆ من کاردانەوی خۆت بە ئیمۆجیەکە دەرەبری لە تەواوی ڕۆژەکە تەبعەن ئەو نووسینە تۆ تەواوی ڕۆژەکە پرێکەیتەوە ئەو ئیمۆجیە من بەس بۆ کۆتایی ڕۆژەکەیە یانی بۆ شەو پرێکەیتەوە بۆ تەنها نموونە. سەحێکی لێ دێ ئەم بەڵێ ڕۆژەوێ بەڵێ. هەبووە دڵخۆش بووی پێکەنیت بەڵێ بەڵێ یانی لە شەوانە مامۆستا پڕەکەیتەوە. لەمەیانە گرنگترە ئەمە ڕێنمایی کردووە بۆ ژەمی بەیانیان و لیستی جێبەجێکان ئەمە بۆ پلانەوە نییە؟ بەڵێ. پلانی چی؟ یانی پێش سێ پێش پێش بابەت پێش بابەتە بەیانیانەکە کە یەک لاپەڕە چتە دواوە بەڵێ ئەمە لە پێش ئەوە هەڵسەنگاندنێک دا ئەنێ بۆ سەعیەکانی کە لەم هەفتەیە کە لە مابەینی ئەم هەفتەیە کردوویەتی. ئەمانە. بەڵێ بەڵێ. وە لە ئەخیریشا هەر react ەکەی خۆشی یانی کاردانەوەکەی خۆشی بۆ ڕۆژەکە بە ئیمۆجیەک دەرەبڕێت و دەست ئەکا بە ئیشەکانی خۆی. بەڵام لە مابەین هەفتەیە بۆ هەفتەکەی ترا بابەتێکی عیلمیمان داناوە. یانی ئا لێرەوە دەست ئەکا بە پلانی هەفتەی داهاتوو. ئینجا بە لە نێوان هەفتەکەی تر بۆ هەفتەی داهاتووە بابەتێکی یان هاندانمان داناوە یان بابەتێکی بۆم بڵێین گەشەپێدانی مرۆیی یان دەروونییە چۆن دەروون ئەم تەلەبە چۆن دەروونی خۆی هادئ کاتەوە ئیتر ئەم ئەم ڕێچکەیە بەردەوام بێتەوە هەفتانە یعنی لە بووی کە تەلەبە هەم بێزار نەبێ بابەتێکی تایە ینی کۆمەڵێک وتەی تیا کە بۆنم تەلەبێت توان ئیسفادەی لێ بکە بێزاریش نەبێ ینی هەر تۆ بەردەوام سەعی بینە سەعی بینە بێزارە. خۆی گرنگە ینی قوتابی مامۆستا گەر ئەمەشی نەبێ هەر پلانی هەبێ بۆ کۆشش کردن و بۆ سەعی کردن و بۆ وانەکانی بەس گەر شتێکی لەم بابەتەش هەبێ زۆر باشترە. کەواتە کاک عەبدوڕەحمان ئێوە دەفتەرێکتان دروست کردووە بە ناوی یەکەم تێنووس لێنووس چوزانم یاداشتنامە دەفتەر وەی دوایی نەڵێن ئەوانە بەکار ناوە بە ئامانجی کاتە بە سێ ئامانجە بێت چکە سێ سێ ناوەڕۆکی دەفتەرەکان جیاوازە زیاتر گرنگیتان بە چ کەسانێک یاوە ئەوانەی کە زیاتر لەگەڵ دەفتەر سەروکاریانە بە دڵنیای قوتابیانن؟ زیاتر تەمان لەسەکێنا ینی ئەوەی کە قوتابی دەمی لە ینی قسەی لەسەرێتی و ئێوێ زیاتر لەسەری بدوێ و و ئەوێ بەکاری بێنێ ئەم دەفتەرەمانە کاسە لە بەدەستی جەنابتەوەی زۆر زۆر بەکارهێنرێ بەڵام ئەو چین توێژەی کە لە دوای خوێندکار تەرکیزمان لەسەرێتی بە عام گەنجە دەوتان کۆمەڵە دەفتەر بەکاربێن لە دەفتەرەکانە کۆمەڵە وتەی تابێک خاوەنی کەسایەتی ئەو وتانە بکرێ بە قودوە بۆ گەنج بە عام یعنی کۆمەڵە وتە دانراوە کە وتانش بە عام فلتەر کراون بە تایبەتی لەم دەفتەرەمانە وتەکان فلتەر کراون و ئامادە کراون بۆی کە کاتێک کە ئەم شخصە سێری وتەکانەکە بزانێت ئەم وتەیە هی کێیە و ئەتوانێت لە کەسایەتەکەش بکۆڵێتەوە بزانم کەسایەتی کێ بووە چۆن بووە. تەجروبە کراوە ئەم جۆرە لە پێدانی دەفتەر بە ئەوانەی سەروکاریان لەگەڵ دەفتەر هەیە باشتر بتوانن چالاکیەکانی ڕۆژانەیان کۆنترۆڵ بکەن feedback ی ساڵانە یاخود مانگانە و هەفتانەیان باشتر بێت تەجروبەی ئەوە کراوە لە دەرەوە؟ وەڵی من ڕاستی لە سێمە لە کوردستان کۆمپانیایەک هەبووە ئەمە بەشێکی زۆری دەفتەرەکانی هەڵگرتەوە وتی بۆ کارمەندەکانی خۆم بەکاری هێنم یعنی مەفروزی کردو کە بۆ من لەسەر بەتایبەتی ئەو وەرەو ئیدی مەڕۆکە مەفروزی کردو کارمەندەکانی خۆی ئەوی بەکاربێنن بۆ ئیشەکانیان سەریعتر بڕۆ تاگەم لە دەری کوردستانی ڕاستی بەڵام تر کۆمپانیامان هەبوو کە ئەوەی هەڵگرتووەتەوە بە ڕێژەیەکی باش. واتە ئەم بیرۆکە هی خۆتان بوو یان با بڵێن بیرۆکەکە لە دەرەوە هەبوو ئێوە لێرە کوردانە ئەتوانم بڵێم بیرۆکەکە هەبوو بەڵێ بە عەرەبی هەبووە بە عەرەبی هەبووە لە بین بەم شێوە بەڵام تر ئەوان بۆم نەک لە کەساتی عەرەبەکانی خۆیان کردو بە دەفتەر تێگەم هەر کەسایەتیەک کراوە بە دەفتەرێک هەر کەسایەتی کراوە بە دەفتەرێک بەڵام ئێمە شتەکانمان کۆمەڵ لە کەسایەتیمان کردە ناو یەک دەفتەرەوە توانی بۆ منە هەم شتی تا بنووسیم بە ئاشنایی بە کەسایەتیەکانیش. باست لەوە کرد ئەمە وەجبەی دووەمە وانەبوو کاک دانیار؟ بەڵێ. کەواتە feedback ی وەجبەی یەکەم چۆن بوو؟ بەدەمەواتنی قوتابی و خوێندکاریان ئەوانەی پێویستیان بەو دەفتەرانە هەبوو؟ ئێمە لە مابەینی وەجبەی یەکەم بۆ وەجبەی دووەمە کەمێک وەستاین یانی هەستمانە کرد کە لەوە چێ نەتوانین لە وەجبەی دووەمان سەرکەوتوو بین یان نا ئیتر ئەو بوو خەڵکێکی زۆر یانی لە ڕێگەی سۆشیال میدیاکانمانەوە ها بەدەممانەوە کە ئەویست بێت دەفتەرێکی لەو جۆرە دروست بکەین بە تایبەتی ئەوی پۆلی دوانزەکە زۆر زۆر خەڵک موسڕ بوو لەسەری کە هەبێ بۆیە بیرۆکەکەمان دانا لە مابینی دوو هەفتە دیزاینەکەی تەواو بوو ئیترەوە بۆ مانگی سێ بەردەست بوو مانگی سێ ئەمساڵ بۆ بەهاری ئەمساڵ بەردەست بوو یانی بۆ یەکەمین جار لە پێشانگای دەوڵەتی هەولێر نمایش کرا ئیتر ینی ئەتوانین بڵێن سەرکەوتوو بوو تەلەبێکی زۆر زۆر بەکاری هێنا و ئامادەیەکان بەکاریان هێنا بۆ مامۆساکانیان کە هانی تەلەبە بن کە بەکاری بێن لە خولە هاوینەکانی تایبەت پۆلی دوانزەیە بەڵام ینی ئەم دەفتەرەشمان ینی ئەو نیە تایبەت کرا بە پۆلی دوانزە لە قۆناغی دە بۆ دوانزە لە ئەو لە بینەش ئەتوانێت بەکاری بێنرێن یانی ئیسفادەی لێکرێت. ساڵی پار یان ئەمساڵ پرۆژەتان نییە مەسەلەن بە قوتابخانەکاندا بگەڕێن ڕێگەتان پێ بدەن کە بتوان لە قوتابخانەکاندا زیاتر لەوەی کە ئەگەر لەوانەیە لە قوتابخانەکان زیاتر باشتر بچێتە بەردەم قوتابیەکان. بەڵێ ئەوەی کە بتوانرێت بۆن لە بەردەم قوتابخانە دابنرێت بەتایبەت قوتابخانە ناحکومیەکان ئەوان ئەتوانن یانی ئەوان ئازادترین کە بتوان دەفتەرەکان دابنێن لای خۆیان و باسی کەن بەڵام تۆ حاڵەتی شتەکە کە حکومی بێت ئەچێتە بچێتە قاڵبی وەزارەت و ئیزن وەرگیت و بیتەوە ئەوانە بێ کە بتوانین باشتر دەفتەرەکان نمایشکی ئێتر من لەسەر لە قۆناغی ئەوەیان کە ئیشەڵا دەستمان کرد بە قوتابخانە حکومیەکان لە ئێستا لەگە پەیمانگاکان ئەوانی کە پەیمانگاکانی کە دەورە ئەکەنەوە بۆ قوتابی لە حاڵەتی ئێستاکەیان لەو لەو قۆناغەیان لە قۆناغی داهاتوو ئینشاڵڵا دەستەکەین بەوانش بەڵام ئێستاکەیان لە هەموو شارەکان لقمان هەیە بۆنە لە هەموو شوێنەکە لە بۆنە لە کەلار لە سۆران لقی چی لە ڕانیە لە قوتابخانەیە یان ناوەندێکە چۆن وەکو بریکارێک دامان ناوە لێ بەڵام شوێنەکە بۆ شوێن ئەو دەفتەرەکانی ئێمەی داناوە عەرزێکا لەوێ بەس ئێوە ئەم بیرۆکەتان بڵێن هەیە یان هەر ئەم جۆرە دەفتەرە کوردی ئێوە لە بازاڕ هەیە ئێستا هیچ دەفتەرێکی تری کوردیمان نییە؟ یەک دەفتەری کوردی ترم بینیوە لە بازاڕا یعنی بەڵام بە عام حکومی کە شتەکان لێرە لە کوردستان بەرهەمێندرێ ئەتوانین بڵێن کە بەراوردی کوالیتیەکەی بکەین یان بەراوردی ناوەڕۆکەکەی بکەین هەر هێشتا ئێمە یەکەمین. جای سپاس بۆ خوا ئیشەڵا هەر یەکەم بن. چ شتێک زۆر گرنگە لەلات یان لە ماوەی کارکردنتان لە بەرهەمێنانی ئەم بڕاندە کوردیە جوانەیە کە هەستت کردووە زۆر گرنگ بووە پێشتر زۆر گرنگی پێ نەدراوە زۆر کاریگەری هەبووە لە دەفتەرەکەیا بۆ ئەوانەی بەکاریێنن؟ ئەوەی کە زۆر زۆر گرنگ بوو بەلامەوە تانی با پێم باش پێم باشتر بوو یعنی کۆمەڵی بابەتی هاندانی زۆر زۆر تیا بێ زیاتر بۆ گەشەپێدان چونکە جنابت دیقەتی یابێ یعنی گەنجی خۆمان تا حدێک بیرۆباوەڕی لە هەم لە ڕوانگە ئاینەکە هەم لە ڕوانگە ینی عرفیەکەشەوە یان لە عامەوە تا حدێک یەکلا نەبۆتەوە یان کۆمەڵە شتێ لی تێنەگەیشتووە یان لە ڕوانگە کەشفەدانە مرۆکە هەنێ شتێ لی تێنەگەیشتووە ئێمە یعنی توانیمانە بەشێکی کەم لەو بیروباوەڕە بڵێین ڕاستکەینەوە لە ڕێگەی وتەکەوە یان لە ڕێگەی کۆمەڵێ پەیامەوە لە چ لە سۆشیال میدیاکانمانەوە ڕایبگەێنین یان چ جای لە دەفتەرەکانمانەوە باسی بکەین و ئاشنایکەین بە کۆمەڵێک وتە یان ئاشنایکەین بە کۆمەڵێک بابەت کە لەوەچە ڕەنگە تا ئێستا نەیخوێندبێتەوە. سەبارەت بە دیزاینەکان خۆتان ئەم جانان گروپ مەسەلەن بۆ کاری هونەر و ئەوانە دیزاینەکەی هەڵەبژێرن و دیزاینی دانێن؟ بەڵێ دیزاینەکەی گۆی لە خزمەی جەنابتان ئێستا ئەیبین دیزاینەکەی ئەمی خۆم کردوومانی کە بڵێن ڕێکخستنەکەی ئەمانە هەنێکی تیا ئیشی دەستە یانی بڵێن بە دەست نووسراوە و پاشان مامۆستا بارزیشە جوانە. دروست کراوەتەوە. یانی بەدەست نووسراوە و دروست کراوەتەوە و. ئەمە بەدەست نووسراوە؟ بەڵێ ئەمە بەدەست نووسراوە دروستمان کردۆتەوە و بچۆنین پیا هاتوینەتەوە بە ئەیکەین بە ڤێکتەر لە ڤێکتەرەکەوە convert ی ئەکەینەوە سەر بەرگەکە و بەکاریەتەوە. جوانە. و هەنێ وتەشمانێک بڵێن ئیشەکە ئیشی دەست بەیانەوانە هەر دەست دروستمان کرد و دوای گۆڕیمانەتەوە. بەدڵنیا هەر ئیشێک کە سەرەتا کرێت تۆ تجربە تیا کەمترە لەگەڵ هەر جاری چاپیەک تۆ کۆمەڵێک بیرۆکەی نوێ و کۆمەڵێک شتی ترێ بە مێشکتا هەستەکەن هێشتا زۆر شتی ترتان لە مێشکایە بیکەن بۆ دەفتەرێکی تری کوردی لایەن لە وەجبەیەکی تری چاپ جێبەجێ بکەن؟ ئەوەی پێم باش بوو لە داهاتووە بیکەم ئەو کەسایەتیانی کە لە کوردستانە کاریگەیەکی زۆر زۆر گەورەیان هەبووە چ بە شاعیر بێت چ ینی سەرکردە بێ کە بتوانین بیکەین بە دەفتەر لە میانی ئەم دەفتەرە بتوانین هەم ئەم کەسێک ئەم دەفتەرە بەکارهێنێ بتوانێت هەم شتی تیا بنووسێ و هەم ئاشنای ژیان و بەرهەم و جوڵەکانی ئەم شخصە بێ کە لەناو دەفتەرەکە کراوە بە پێشەنگ بۆی. یانی یەکێ لەو شتانەی کە لە پلانمانە ئەوەیە چونکە ئەو شتە یانی لە هەموو وڵاتێکا هەیە بۆ منە لە بە تایبەتی لە عەرەبە ئەم شتە هەیە کە بۆ منە کەسایەتەکەی خۆی زیاتر ئەناسێنێ و زاڵێکە بە بەرامبەرە کە بۆ منە ئەم شخصە هەیە و ئەیناسێنێ زیاتر لە ڕەنگی دەفتەرەکەیەوە یان چ لای لە کتێبێ و بێ بە ژیان نامە بێ یاخود بە نۆتێ بێ کە بتوانێ بیناسێنێ. زۆر باش بینەوە سەر ناوەڕۆکی ئەم دەفتەرەیان چونکە زۆر گرنگترە بۆ قوتابیان تایبەت قوتابیانی پۆلی شەش. لەم شوێنەیا نووسراوە ئەنجامی سەرکەوتنی ئەم هەفتەیە. واتە ئەم کەسە خۆی هەڵسەنگاندن بۆ خۆی ئەکات بۆ کۆششکردن و سەعیەکانی ئەکات. بەلە بەلە خۆی هەڵسەنگاندنی بۆ ئەکا. ئیتر یانی ئەتوانێ بۆ سەیەکی لاپەڕەکانی پێشووتری ئەکاتەوە بزانێ چی کردووە. هەڵسەنگاندن بە پێی ئەو هەڵسەنگاندنی کە پێوی ئەوە ئەکا بە پێوەر بۆی کە ئەو فۆرمە پڕ کاتەوە. دوایی نمرەشی لەسەر ئەمە. بەلە بەلە. نمرەکە خۆی بۆ خۆی دانێ ینی. زۆر گرنگە ئەمە ئەمە هەفتانە پێداچوونەیە بۆ قوتابیلانێ بۆ زۆر ئیشی کەش هەر گرنگ بێ خۆت وت پێکیان کۆمپانیا و خاوەن کۆمپانیاکان بردویانە چونکە بێتە هۆی گۆڕانکاری وە شتی نوێ بێتە نێو ڕۆژەکانتەوە. کاک عەبدوڕەحمان ئەگەر ئێوە بتانەوێ بەردەوام بن دەبێ دیراسەی ئەوە بکەن کێ ئیشی لەگەڵ دەفتەرەیە قوتابی خوێندکار مامۆساکانیان دواتر قۆناغێکی سەرتر خوێندکاران و قوتابیانی زانکۆ سایکۆلۆژیای بیرکردنەوەی قوتابی زانکۆ وەروە ئەو توانا مەعریفەی مامۆستای زانکۆ بە دڵنیای هەموو کەس هەر پێویستی بە دەفتەرێک هەیە کۆمەڵێک یاداشت و سەرە قەڵەم و تێبینی بنووسێت گرنگە دیراسەیەک بکرێ یاخود پلانتان هەیە ئەو دیراسەیە بکەن کۆمەڵێک دەفتەر ئامادە بکەن، بۆ نموونە تەنانەت کاسبکارێک لە دوکان ڕەنگە بۆ یاداشتەکانی تەنانەت دەفتەری قەرزەکانیشی پێویستی بەوە هەیە هەنێ تێبینی بنووسێ. ئەمەش گرنگە خۆشە یانی من دەفتەرێکم لەبەردەست بێ هەموو شتی حازر بێ من تەنها پڕکەمەوە و کاتم بۆ ئەگەڕێتەوە و تۆزێ سەرنجڕاکێشیشە و ڕەنگە شتیشم بۆ جا جا ئاسان کە وتەیەکی کوردی شتێک بخوێنیتەوە. کەسێکیش ڕەنگە بۆ نم دەفتەرە ناوی مەولەوییە کۆمەڵێک مەعلوماتی لەسەر مەولەویشم دەست کەوێ. ڕاستە لە داهاتووی کە ئەمانەوێت زیاتر پلانی داهاتە ینی دەفتەر دروستکەین بۆ مەوزوعی داهات و خەرجی و ینی ئەو شت ئەو سەرفیاتانەی کە هەیە سکینە چۆن کەسمانە بنە بە وەصلی کە یان هەر شتەکە بووی کە بیری نەچێتەوە چەندێکی سەرف کردووە چەندێکی ڕۆشتوە چەندێکی ماوەتەوە یعنی کە لە پلانمانە ئەوەیە کە بتوانین دەفتەر دروست کەین ینی ئەم کەسێکە بەکاری هێنە بتوانێت داهاتەکەی خۆی تا تۆمارکە یان ئەو پارێکی ئیمڕۆ خەرجی کردووە بە بەروار بڵین بە بەو پێوەری کە چۆن سەرفی کردووە بینوسێ ئەو کات ئەو تە خاوەن کارێک توان ئیسفادەی لێ بکە یان کەسێکیش کە ڕۆژان لە مانگانە مووچە وەرەگرێ یان هەر شتێک تر توان ئیسفادەی لێ بکە کە زانێت چی لە چیا سەرفی کردووە. چاپکردنەکەی هەر لێرە ئەکرێت؟ ئێمە عادەتی یانی دەرەوەی وڵات بەکاردێنین بۆ چاپکردن یانی بووی کە بتوانین ئینشاڵا بە کوالێتیەکی زۆر زۆر جیاوازتر. ئەو کوالێتیە باشە لێرە نییە؟ ئەتوانین بڵێین لێرە هەیە بەڵام ئەوەی کە بتوانین سەریعتر بێتەوە و ئیشی زیاتر لەگەڵا بکرێت دەرەوەی وڵات باشترە. بۆ نرخ جیاوازی ئەبێت لێرە؟ نرخێکی زۆر جیاوازی هەبە. لێ گرانترە؟ لە کوردستان گرانترە. لە کوردستان گرانترە. ئەی بیرتان لەوە کردوەوە بۆ نۆ قوتابیەک خوێندکارێک ماڵێک پێنج قوتابیە چوار قوتابیە ڕەنگە پێی خۆش بێت بۆ هەر کامێکیان دوو دەفتەر بکڕێ ئێمە کاتە دە دەفتەر خۆ ڕاستە لە مەجالەکەی تری شەهر ئەبێت دە دەفتەریان بۆ بکڕێ بەڵام زۆر جارە بینین لە بازار دەفتەرێک بە 5000 4000 مەسەن چەند بەشێک خوێندکارێک بەکاریێنێ بیرتان لەوە کردوەوە ڕەچاوێک شتێک بکەن نرخەکەی زۆر بڵی نەچێتە سەرەوە بۆی ئاسان خەڵک بتوانێت مەسەن چەند دانەیەک بکڕێ ڕەنگە. ئێمە ئێستا لە هەموو لقەکانیش ئاگادارمان کردوونەتەوە یان کاتێ خۆ هەر کەسێ لە ئۆنلاین داوایەکە ئەو کەسانی کە بۆ منە زۆر ڕێژێکی زۆر زۆر داواکەن داشکانێکی زۆر زۆر باشیان بۆ کرێ بە ڕێژێکی زۆر بەرچاو داشکانیان بۆ کرێ یان بۆ منە ئەو کەسە بە گەیاندن پێ گەیاندنەکەی بۆکەین بە فریان بە شێوەیەک کە بۆ منە سوودێکی پێ بگەیەنی نەتوانین یانی شتەکە هەروا بڕوا و بە هەمان نرخ بێت، جیاوازییەک دروست کەین لە مابەینی ئەو کەسەی کە یەک دانە داواکە یان ئەوی کە دە دانە داواکە. کاک عەبدولڕەحمان خۆت زانکۆ تەواو کردووە یان؟ من خوێندکاری زانستی کۆمپیوتەرم. لەش ساغ بێ وەڵایی پێم خۆش یانی بەو شێوازە قوتابیەک بتوانێت شتێکی وا بکات. سەرکەوتوو بن ئیشەڵا. ئێستا نازانم من ئەم پرسیارە بکەم بیکەم کاک دانیار هەڵبەت ئاساییە ئەگەر وەڵام نەدەیتەوە ئەمانە هەرچەند بۆ خۆشتان باشە. بۆ نمونە ئەمە چەند پەڕەیە ئەم دەفتەرە؟ 280. 280. بەڵێ. ئەگەر دەفتەرێکی ئاوا هەر بە سادەی لە بازاڕ بکری چەنی پێ ئەدرێ نازانم من ئاخر جار دەفتەرم کڕی بێ بیرم نەماوە بە 3000 ئەکڕێ؟ ئەچێتە سێ یان 4000. سێ یان 4000 یانی هەر بە سادەیی بێ هیچ نەبێ. هیچ نەبێ ناگە هیچ تیا نەبێ بەم بەم دیزاینە نەبێ. ئەم دەفتەرەی بەڕێزتان سعرەکەی سەرتر لەو ڕەقەمە یا خوارتر؟ سەرتر لەو ڕەقەمە. سەرتر لەو ڕەقەمەیە. بەڵێ. هەست دەکەن سعرەکان گونجاوە مناسب بێ ینی بۆ دەفتەرێکی لەو شێوەیە بۆی قوتابی بتوانێت ئەنجا ئەمە باواز لە حەزەکەی هەر درێژەی ئەو پرسیار مامۆستا شۆن لانە پرسیاری بینەریش بێ خۆی کە گرنگ بێ بەلایەوە بۆ چەنێک ئەتوانم بەکاری بێنم بۆ نمونە هاوڵاتیەک ئەپرسێ قوتابیەکە ئەڵێ من ئەم دەفتەرە ئەکڕم بۆ نمونە ئەم دەفتەرە وایانە بۆ پۆلی شەش و زیاتر تەلەبە با بڵێم بەکاریێنێ بۆ ساڵێکە بەشی ساڵێکی تەواوەکە بەش ساڵێکی تەواوەکە ئێ باشە یانی گەر پێنج شەش هەزاریشی پێ با بۆ ساڵێک وەنیە ئیسفادەی لێ بەشی ساڵێکی تەواوەکە ئەنی ئێمە ئەتوانین کە بەراوردمان کردو کاتێک نرخەکەشمان داناوە نرخەکە چۆن بڵێن هەروا دانەندرا و نرخەکە بڵێن حەسەب هەموو کەسێک کە کاتێک شتێکی شەفرۆشێ یە سێری ینی سەرفیاتیەکە وە سێری خەرجەکانێکە کە بزانێت بە چ شێوەیەک نرخەکەدا بنێ کە نرخێکی جێگیر بێت و هەم خۆیشی قازانج کە و هەم خەڵکەکەی بەرامبەریش. ئێوە چەند کەسن لە گروپەی خۆتانە کە ئەم ئیشە ئەکەن؟ ئێمە بێجگە ئیشی یانی چاپەمەنی ئێمە ستافێکی میدیاییمانە کە عادەتی ئێمە توانی ئیشی social media بەرین بەڕێوە لەم لە ڕوانگە پێشەشکردنی تۆمارکردنی بەرنامە و کۆمەڵە مەسائیلی تر کە ڕەبتی هەبێ بە ئیشی میدیا لە ڕێگەی وێبسایتەکەمان و ڕێککردنێکی زۆر زۆرمان ناوە لەسەر نمونەی ئیشەکانمان کە کردوومانە کە دەفتەرمان دروست کردووە بۆ شوێنی تر بەڵام بە شێوازی ئەم نابنێ بە شێوازی جلد بۆمان دروست کردومانە بەڵام وەکو ئێمە ستاف بۆنە کەسێکمان ئیشی motion graphic مان بۆ کەن کەسێکمان ئیشی مسەوریمان بۆ کە کە براندێکمان دەرەچێ ئەو ڕسمی یەکرێتەوانە ینی توانین بڵێین سێ کەس. حەجمی دەفتەرەکان هەموو یەکە یان با بڵێین 100 پەڕەیمان هەیە 200 پەڕەیمان هەیە 360 ئەوەندە پەڕەیمان هەیە هەرچێتە تا ینی زۆرتریمان هەیە 280 کە تایبەتە ئەی کەمترین هەر نەچێت. ئێستا یەک ڕەقەمتان هەیە یەک ژمە یەک حەجمتان هەیە؟ بەڵێ بەڵێ هەر دوو سەد و تەواو یانی هەر مەسەوە 280 بەڵام پێی حەجمەکانی سەوە 724 سانتیمە ئەمانی تیشمان ئەی فایفە. بەڵام مەسەلەن ئەها دیراسەی ئەوە بکەن ئەڵبەت ئەمە نازانم پرسیار نییە زیاتر پێشنیارە ئەڵبەت ئەگەر بە کەڵک بێ بۆ نمونە دەفتەرێک دروست دەکەن بۆ کاسبکارێک ئەو مانگانە حساباتی خۆیەکە دوانزە جار سی لاپەڕەیی بێ بۆیە و هەموو مانگێک لاپەڕ یعنی سی لاپەڕی یان سی بەشی بابەتەکەی ڕوا دیسان مانگی داهاتوو سفرە بێتەوە یا ڕەنگە مەسەن کۆمەڵێک کەس هەبن وانیە کاک دانیال مەسەن وەرزانە دراسی خۆیان بکەن ئەمە کرێ مەسەن هەم بۆ خۆشتان باشە. ئەکرێ یانی ئەوە بەپێی دیزاینەکەی ڕێکخرێت تۆ تۆ ئەم لاپەڕانە ئامادەکەی و توانی لە بینەکانیشە کۆمەڵە شت دابنی کە ئەم لە مانگی تری جیا بکاتەوە شتێکی ئەتەین بە دیزاینێک شتەکە زۆر زۆر جیاوازی و ڕەنگاو ڕەنگتر بێ ئەوەی کە ڕەنگینتر بێ لە ئیش لەوی کە ئەیبینێ لەوی پێشووتر. زۆر باش کاک عەبدولڕەحمان ئێمە هیچمان نەماوە گەر شتێکە مابێت ئاماژەی پێ بکەین. خۆ کەس ڕێگری لێ نەکردوون. بۆ نا نا. سپاس بۆ خوا. زۆر باش. پشتیوانیشتان نەکراوە. نا نەکو پشتیوانی نەخێر. بەس مامۆستا زۆر زەخم بێ ڕێگریان لێکەن. ئەوە جارێشتان نەگەشتۆتە قا سەرقا گەشتە سەرقازان لێتان نەسێنن. سەرکەوتوو بن یاخوا دەستان خۆش بێ. نەشتان ساغ بێ. زۆر سپاس بۆ بەڕێز کاک عەبدولڕەحمان عادل خاوەنی دەفتەری کوردی بەخێر بێی زۆر سپاس دەکەم. سپاس دەکەم. بەخێر بێیت.